ماوەی دە ساڵ بەسەر دانانی ئەم تابلوێ تێپەڕیوە و لە ئێستادا هیچ سەوارێکی نووسینی بەسەرەوە نەماوە. بڕیار وابوو لە ماوەی 130 ڕۆژدا نەخۆشخانەی 291 تەختی ڕانیا بە گوژمەی زیاتر لە 160 ملیۆن دۆلار تەواو بکرێت، بەڵام پرۆژەکە بە تەواو نەکراوی بەجێهێڵدراوە و هیچ کارێکی تێدا ناکرێت. بریکاری وەزیری تەندروستی دەڵێت ئەو پرۆژەیە شکستی نەهێناوە و لە ئاستی ئەنجومەنی وەزیران لیژنەی بۆ دروستکراوە تاوەکو دەست بە تەواوکردنی بکرێت. ئەو پرۆژەیە شکستی نەهێناوە لە ئاستێکی باڵا. چەندین جار من بۆ خۆم لە ساڵی پارەوە دەدەست بەکار بوومەوە، ساڵێک و چوار مانگە لە دووەم ڕۆژ دەست بەکار بوون، جەنابی کاقوبات قسەی لەگەڵا کردوین لە ئەنجومەنی وەزیران زیاد لە جار لیژنە دروستکراوە لە وەزارەتی تەندروستی بە هەمانگی لەگەڵ وەزارەتی ئاوادانکردنەوە کە پێیوەستە بە هەردوو لاوە جێبەجێ کراوە. لە دوا دانیشتنە کە کراوە لەگەڵ هەمتیمی کاقوبات و کنووسنگەکەی لەگەڵ نوێنەری وەزارەتمان لەو لیژنەیە، لەسەر ئەنجومەنی وەزیران لیژنەکە دەبێت. بۆی ئێستا ئێمە چاوەڕێی وەڵامی ئەوانی چی بکرێت؟ بۆ سەردانی بەڕێبەرایەتی گشتی کراوە، دکتۆر دیار بانگێش کراوە، بەشی ئەندازی وەزارەت بانگێش کراوە، هی ئاوادانکردنەوە گرفتەکان خراونتە سەر ڕۆسە. چاوەڕێم گەنە نەتیجەیەک، چونکە لە دوا جارە وەکو باسم کرد لیژنەکە لە ئەنجومەنی وەزیران سەرۆکایەتی کرێ. بەڕێوەبەری گشتی تەندروستی ڕاپەڕین دەڵێت تەواوکردنی ئەم نەخۆشخانەیە داواکاری سەرەکی دانیشتوانی سنووری ئیداری ڕاپەڕینە و لە ڕێگە ئەم نەخۆشخانەیەوە دەتواندرێت خزمەتگوزاری باشتری تەندروستی پێشکەش بە هاوڵاتیان بکرێت. تەواوکردنی ئەم نەخۆشخانەی کە ڕێژەی بینایەکەی کە بەپێی تەواوکردنی ئەو ڕێژەیە کە هەیە دەگات 85 ئەمالە مەدەنیەکانی، بۆی بەپێویستی دەزانین کە پێی ئەم نەخۆشخانەیە ئیشتیدا بکرێت، تەواو بکرێت، بۆی بتوانین خزمەتێکی زیاتری هاوڵاتیان بکەین. بەتەکید بە تەواوکردنی ئەم نەخۆشخانەیە لە ڕووی بنەی تەحتی و شوێنی مانەوەی نەخۆش و شوێنی پێدانی خزمەتگوزاری شوێنێکی شایستە دەبێت، شوێنێکی گونجاو دەبێت و بەشی زۆری ئەو سەنتەر و ناوەندانە لە ناو نەخۆشخانەیە کۆ دەبێتەوە و خزمەتگوزاریێکی باشتر پێشکەش بە هاوڵاتیان دەکرێت. بۆی ئەمە سنووری ئیداری ڕاپەڕین چەندین جار زەختمانەوە کردوێتەوە، داواکاری زۆری هاوڵاتیانیشە، داواکاری ئێمەش ئەو کرد تەندروستی بۆ بتوانین خزمەتێکی زیاتر لە ڕێی ئەم نەخۆشخانەی پێشکەش بە هاوڵاتیان مابکرێت. ئەم پرۆژە ستراتیجیە لە ڕانیا وەزارەتی ئاوادانکردنەوە جێبەجێکاری بوو کە لەلایەن کۆمپانیایەکی تورکیەوە سەرپەرشتی دروستکردنی دەکراو. تا ساتی ڕاگرتنی پرۆژەکە 160 کارەکانی لە ڕووی ئەندازیاریەوە تەواو کراوە. قەیرانی دارایی و دۆخی سیاسی هەرێمی کوردستان ده سالان پروژه استراتیجی پخستوه. توانه عمر، کورساد نیوز، رانیا.